ما شاء الله ساتێک میوانی دایک و باوشێنە خۆی هاتوۆتە دەرەوە لە پلانەکە خسمەت و پلانەکە خۆی هاتوۆتە دەرەوە لە میوانی چۆ بەلایەن بە بۆنی جەژنەوە مقڵیان بۆ داناوە چەرەسیان بۆ داناوە تا چەرەسیان بۆ داناوە خۆن ماشەڵڵا دیمانێکی زۆر جوان ماشەڵڵای لێ خۆی بێ گەورە بیبەخشێ بە هەر کەسێکە ئارەزومان لێ ئینشاءڵڵا